ئەتو بەنوع چوە دیفاع لەو کابرا دەکە دێ دۆستایەتی دەگەرەوی هەیە. بمرم بۆ ئەو کوڕە نازدارەم. ئەی واز لەوە بێنە ئەی ڕەفیقەکانی ئەو هەموو ڕەفیقە ڕێک و پێکەی هەبوو ئێسەش مانگا بووە بە ڕەفیق. بۆ کردت بە دوو سەعات. حەزم لێ. بۆ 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 کورە بابە. نانی تۆ ئەخوا ئاوی تۆ ئەخوا. کورە کاکە نەجاتان بوو لە مشکلەی. دەی بچە لای قاید شیرینی ڕازی بکاتن کە بداتەوە من ئەو زەرور بەردەدەم. کاکە یا اللە بسم اللە. یەعنی بەخۆی غیرەتی ئەوەی نەبوو بێتە کنە من ژنەکی ناردیە. کاکە تۆ تەهامت لۆ بۆی ناسا. سەعدی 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 پلانەکە چۆن پلانێکە؟ نایابە دەرەجەیەکە کەی پارەکە وەردەگرم کاک سەعدی. تۆش دراوستە کوڕە بە قورئان هەزار مەتلەق لێت دەم تێگەیشتی؟ دوو ماڵ و یەک سەعدی دووشەممە کاتژمێر 9.